سڵاوتان لێبێت. زۆر هۆکارمان هەیە دەبێتە هۆی لەدەستدانی ددانەکانمان، باس لە دوو هۆکاری گرنگ دەکەین کە ددانەکانمان لەناو دەبەن، یەکەمیان کلور بوونی ددانە، کلور بوونی ددان بە شێوەیەکە کە کەسەکە هەستی پێ ناکات و پرۆسەکە بەردەوام دەبێت تاکوو ددانەکە ڕووبەڕووی شکان دەبێتەوە، بۆ چارەسەرکردنی ئەم حاڵەتە پێویستە زوو زوو پشکنین بۆ ددانەکانمان بکەین. دووەم حاڵەت هەوکردنی پووکە کە بەهۆی مانەوەی پاشماوەی خۆراک لە نێوان ددان و پووک، پاشماوەی خۆراکەکە بە پرۆسەیەک دەگۆڕێت بۆ کلس و ئەو کلسە هێواش هێواش گەورەتر دەبێت، پاڵ بە پووک و ئێسکی شەویلاک دەنێت و دەیانتوێنێتەوە، ددانەکە بە شێوەیەک دەمێنێتەوە کە هیچ پاڵپشتێک یاخود ڕاگرێکی نامێنێت، بۆیە لە کاتی لابردنی ئەو کلسانە ددانەکان زۆر جوڵە دەکەن و بە ناچاری لە هەندێک حاڵەت یان لە زۆربەی حاڵەت دەبێت دانەکە دەربهێنێت. بۆ چارەسەرکردنی ئەم حاڵەتەش پێویستە زوو زوو پشکنین بکەین و زوو زوو کرداری شوشتن و خاوێنکردنەوەی ددانەکانمان ئەنجام بدەین. خوا نەخواستە ئەگەر ئەم حاڵەتانە بەرەو پێش بڕۆن و چارەسەر نەکرێن یاخود ڕێگیریان لێ نەکرێت ددانەکانمان لەدەست دەدەین ئەوسا ڕووبەڕوو دەبینەوە لەگەڵ چەند پرۆسەیەکی دیکە کە ئەوان زەحمەتتر و تێچووی زیاتریشیان هەیە. هیوام سەلامەتی و تەندروستی هەموو لایەکتانە. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.